سێ تیۆرەکەی کە باسم کرد، یەکێکە ئەمە خوێنمەوە، حەزکەم هەڵسن. شتەکان بۆم ڕوون نییە و لێی تێناگەم، گاز لە خۆم دەگرم. ئەچیتە کوێ بۆ خۆم بوەستە، هیچ من قسەیەک ناکەم تا دوای ناپرسم. نا بچن بوەستن، لەلای شتەکەەوە بوەستن. وەرنە دەرێ، وەرنە دەرێ، حەزکەم لێنە دەرێ. وەرنە دەرێ، وەرنە دەرێ. وەرنە ئێرە، وەرنە ئێرە، وەرنە لە تۆ پرسیارەکەم بۆ ئەو تیۆریەت هەڵبژارد؟ خوا با گوێ بگرم. تیۆرەکە بخوێنەوە. ئەڵێ شتەکان بۆم ڕوون نییە، لێی تێناگەم، گازی لە خۆم دەگرم، یعنی هیچی لێ تێناگا. من تیۆری بیر و هۆشم هەڵبژارد. ئەڵێ ناتوانێت هەست و سۆزی بەرامبەرەکەی ڕابگرێت، هەستی پێ ناکات، توانای پەیوەندیکردنی لەگەڵ کەسی بەرامبەر نییە، ناتوانێت بە کەسی بەرامبەر بڵێ خۆشم ئەوێ. یعنی هیچ مناڵێکی ئۆتیزم عاتفی هەیە، بەس ناتوانێت ئەو عاتفی خۆی چۆن ڕاکێشێ، بۆیە ئەو تیۆرەم هەڵبژارد. باش، ئێوە بۆ تیۆرەکان هەڵبژارد؟ شتەکەم باران بە چاوی بارێ. ها؟ ئەوەی پرسیاری نا، نا، نا. تۆ شتەکان پرسیاری یەکەم ئەڵێی؟ نا، نا، هەر یەکەمە، هەموو هەر یەکەم باس دەکەین جارێ. ئێ، منیش وا ئەڵێم. بەڵام مەبەستم ئەوەیە ئەمان تیۆری دادە گیان، با ئەزانی چی؟ با یەک تۆزی کە زیاتر شتەکە ڕوون بکەمەوە. با یەک، با تێبگەین. ئەم سێ تیۆریەی کە باسمان کرد، ئەم سێ نەزەریەی ژیری لە ئۆتیزما یا لە کەسی ئاساییە کە باسمان کرد، مەبەستەکەم ئەوە بوو من هەر سێ تیۆرەکە گرفتەکانم باس کردبوو بۆ کولی یەکێکیان گرفتی ئەمەیان ئەوەیە، گرفتی ئەمەیان ئەوەیە، بۆ هەرسێکی ڕوونم کردووە و باسیشم کرد. ئنجا داواکەم لە ئێوە چی بوو؟ ئەم چەند خاڵەم هەیە کە دامان ناوە، تۆ بە ڕەئی خۆت بیرەکەیتەوە شتەکان بۆم ڕوون نییە و لێی تێناگەم، گاز لە خۆم ئەگرم، ئەبێ کام تیۆریان بێت ئەچی لایەوە وەستیت، چونکە بە ڕەئی خۆت هەڵبژاردووە، ئەچی لایەوە وەستیت، کە وەستایت ئەبێ چی شت هەبێت، ئەبێ ڕوونکردنەوەت هەبێ بۆ من، بۆیە ئەمەم هەڵبژاردووە لەبەر ئەم خاڵانە ئەمە ئەمە ئەوە، تەواو قەناعەتم پێ کەیت، بۆیە هەڵیشم نەبژاردووە لەبەر هیچ پەیوەندی بەو تیۆریەوە نییە. تێگەشتن ئەمە؟ ئێستا ئەمە ئێوە ئەوەم بەدڵ بوو، جا ئێمە سەر کاک برایان، بۆ ئێوە بنکەی پێکەوە بەستنتان هەڵبژارد. یەکەم خاڵ، شتەکان بۆم ڕوون نییە و لێی تێناگەم. شتەکان لە مێشکا پارچە پارچەیە و نەبەستراوە، وەکوو ڕەسمێک ناتوانێت پێکەوە بیبەستێتەوە. بە وردی بینێ. بە پرش و بڵاوی بینێت و هۆکارێکی پێکەوە بەستن نییە، بۆیە ئاڵۆزە لای. ڕوونە توانای گاز لە خۆی ئەگرێ لە تاوا، شتەکان لە مێشکیا جەنجاڵن. وەکو چۆن دایکە کەس لێرە نییە. تەواو، شتەکان لە کەس لێرە نییە، یەک کەس لێرە نییە. نا، پێویستی ناکات. باشە. کەی کە گەڕێمەوە بۆ لای ئێوە. کەی کە لە ئێوە بۆ تۆ بۆ ئێرە مەبەست لەو پرسیارە ئەوەیە یەکەم، یعنی ئەگەر شتەکان بۆم ڕوون نییە و لێی تێناگەم، ئەگەر گاز لە مناڵێک خۆم ئەوە ئەوە نیە تەواو. مناڵی ئۆتیزم ئەڵێ پێش ئەوەی بیبەیتە هەر شوێنێ پێشتر ئەبێ ڕوونکردنەوەی بەیتێ، یعنی بۆی باس کەی ئەچی بۆ هەر شوێنێک یا بۆ هەر شتێکی پێ ئەکەی. ئێ ئەوەی کە باسی ئەکەی عیلاقەی بەمەیشەوە هەیە، بە فەرمان و ئەرکی بەشەکانیشەوەی پلاندانان، بە پلان بۆی دانێ. عیلاقەی بۆی بەوەیشەوە هەیە. تووشی شڵەژان نەبێ، تووشی ئەو حاڵەتە نەبێ. باش سوپاس، دوایی بەینەکەی. تۆ بۆچی ئەمەت هەڵبژارد؟ یعنی دووەم یەکەم یەکەم خاڵ. یەکەم خاڵ. یەکەم. شتەکان بۆم ڕوون نییە. بۆچی؟ یعنی لەبەرئەوەی بۆچی کە هاتووی؟ مناڵێکی ئۆتیزم یەتە بۆچی ئێرە. هاتووی تیۆری بیر و هۆشت بۆ هەڵبژاردن؟ بۆ؟ مناڵێکی ئۆتیزم یەتە ئێرە، یعنی پلانمان بۆ دانەناوە پێشتر کە ئێمە مناڵە هێنین بۆ ئێرە، تر ئەو پەیوەندی بە بیر و هۆشەوە، یعنی بیر و هۆشی مناڵەکە. یعنی ئێمە پێشتر ڕوونکردنەوەمان پێ نایەوە کەی هێنین بۆ ئەم قاعە یەک کەس ناناسێ کەم جارێ بێ ڕوونکردنەوەی بۆ بکەین ڕوون نییە لای. حەزکەم تێم گەیەنی بەڕاستی تێم گەیەنی کە شتەکان بۆم خوا با دادە یەک یەک دەقە ڕێکخستنەوەی ڕەسمەکانی ڕێکخستنەوە پێشەوەی کە بیکەین شوێنی کەرەسەکانی بۆ تەرتیب بکەین بە ڕەسم بێ یان بە هەر شێوازێک بێ پیشانی بین کەوا مێشکی مەشغوڵ نەبێ بەهۆی ئەو. باشە سوپاس کاک. شێوازێکی یاریکردن نازانێت لەگەڵ برادەرەکان یاخود لەگەڵ هاوڕێکانیان بکات، وشەکەی بە کەسێکی نزیک دانێت بۆ پەیوەندیکردن و ئەو یاریەی کە ئەیەوێت بیکات، ئەمەش شێوازێکی پێکەوە بەستنە کە بەکاری ئەهێنێت. توانای گفتوگۆم نییە و لە کاتی گفتوگۆی تووشی نائارامی ئەبم. شتەکان بۆم ڕوون نییە لێی تێناگەم گاز لە خۆم ئەگرم. خاڵی یەکەم. بەڵێ. باشە تۆ بۆ ئەوە تەماشا. وا هەست دەکەم هەرسێکی من قەلەقم لەمە. تەسەورەکە پەیوەندی بە هەرسێکیەوە هەبێ دەی چۆن فریای هەرسێکی بکەوم. نا بە یەکێکیان یەک دانە بە ڕەئی خۆت یەک دانە ئیختیاری خۆت تەواو سونیشی بەسەرەوەی لێرانە بۆ بەس ئەگەر بیری لێ بکەیتەوە شتم پێ هەیە. پەیوەندی بە بیر و هۆشەوە هەیە لەبەرئەوەی تێناگات تێگەیشتن پەیوەندی بە بیر و هۆشەوە هەیە لە لایەکی ترەوە دیسان ئەڵێ تێناگەم لە شتەکان نازانێ ڕەبتی ئەم شوێنە چیە پەیوەندی بە پێکەوە بەستنەوە هەیە و نازانێ ئەو شتە بۆچی بەکاریەت پەیوەندی بە فرمان و ئەرکی بەشەکانەوەیە وا تێگەم. ئەم خوشکە نا چی بۆ چی چۆن بۆ تەماشا بکەم؟ من بۆم نا هۆکاری گازکردنەکە پێشەکەی بزانیت چی. حەق باسی دەکەم بۆچی ئەم بۆچی لەبەرەوەی لەوانەیە ئەخم بەس هۆکاری گازکردنەکەەوە بێت کە نەتوانێت بیەوێ پەیوەندیەک دروست کات ناتوانێت یان ناتوانێت قسەیە بکات لەو کاتێ بۆیە ئازار گاز لە خۆی ئەگرێ و لەو کاتەشا هەست بە ئازارەکە ناکات یان ناتوانێت تعبیری بکات. باشە گوێتان لە قسەکانی ئەمان بوو؟ ئێوەش گوێتان لە قسەکانی ئەوان بوو؟ کامتان کامتان بە ڕاست دائەنێن و کامتان شتەکان تۆزێ باشتر ئەکاتەوە؟ بەس من بە قەنا بە قەناعەتی من پەیوەندی بە هەر سێکیانەوە هەیە. هەر سێکیان. تۆ ئەبێت لە لای یەکێکەوە بوەستی. یەک دەقە. بۆ شتەکە لە چی؟ یانی تەواو ڕازەکەی هەرسێکی بەڵام قەناعەتی کولی بە کامیان هەیە؟ بە چ بەشێکیان؟ هەر یەکەو هەر یەکەو بەشێک پەیوەندی بە بەشێکی بچووکیەوە هەیە، بەس لەوانەیە ئەکسەرێتی بۆ نموونە پەیوەندی بەم بەشەوە هەبێ یا بەو بەشەوە هەبێ بۆ نموونە خاڵی یەکەم. ئافەرین بەڵام زیاتر زیاتر کە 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 بەتاڵی ها؟ ئەمە بە هی خۆمان ئەزانین خاڵی یەکەم. باشە نا ئەو ڕاتان هەبوو بەرامبەر قسەکانی ئەوان کە شتیان وت؟ ئاخر مامۆستا پێش ئەوە تۆ کە ئەیبینی نابێ ڕەسمەکانی پیشان بەیت ئەو مناڵە بۆیە گاز لە خۆی ئەگرێ حاڵەتێکە دەربڕینی نازانێ بۆچی چی دەربڕێ. پێش وەخت کە بیهێنینە شوێن یەک ئەو شوێنە. ڕەسمەکە بوو کە خوێنمان لە دوێنێ و پێرێ پێش ئەوەی بچینە شوێنێ بێ ڕەسمی بۆ ئامادە کردین بۆی پێکەوەی بەسینەوە شوێنەکەوە. باشە بەس ئەم خوشکەش قسەیەکی زۆر جوانی کرد قسەکەی دووبارە کەرەوە. عەفو وەڵا. وەڵا من نووسیومە ئەڵێ ناتوانێت هەست و سۆزی بەرامبەرەکەی ڕابگرێت، هەستی پێ ناکات، ناتوانێت پەیوەندیکردنی لەگەڵ کەسی بەرامبەر هەبێت، ناتوانێت بە کەسی بەرامبەر بڵێ خۆشم ئەوێیت، متمانەی بە خۆی تێناگات، ناتوانێت مناڵی ئۆتیزم عاتفی هەیە بەڵام ناتوانێت عاتفەکەی خۆی دەربڕێت. سوپاس بۆ هەردوولاتان بەڵام یەک شتیش کەس ئەمەی هین نەکرد ماندووی بەشەکان باشە کە کە من پلانم نەبێ شتەکان بۆم ڕوون نییە کە پلانم نەبێ ئێ باشە کەواتە ئەی بۆ کەس ناتێرە بۆ نەهاتی کە تێگەیشتیت باوەڕکە زۆر ئاسانە بێ بۆ ئێوەش و بۆ ئەوانیش ئێستا پێم خۆش بوو کاوە لەگەڵ یەکیشا بەس کە شتێک ئەکەن شتێک ئەکەن بیری لێ بکەرەوە بە قەناعەتی خۆشت بوەستە لەلای دوودڵ مەبە دوودڵ مەبە هیچ دوودڵ مەبە با غەڵەت بی هیچی تیا نییە مهم ئەوەیە کە جۆ لە جۆ لە کەسێک دووهەمیش با قەلەق نەبین چونکە کە تۆ بەو قەلەقیەوە بچیتە لای مناڵەکە خزمەت بەو ناگەیەنی یعنی من ئەگەر بڵێم ئیشێکی کردووە مناڵەکە مناڵەکە چالاکی ناکە ئەمەوە ناکە ئەرێ باشە خوا کامیان بکەم چالاکی نییە و نازانم چۆن دەست پێ بکەم. کەواتە مەجموعەیە ئەی تۆ لە بیرکردنەوە جارێ. نا نا بیریش لەوەی دەکەمەوە چونکە دێمە ئێرە. باش کە بیر لەوە کەیتەوە بۆ ئەوەت هەڵبژارد. دەڵێ حەز لە بەس چالاکی حەزکەم بەرەو ئەوان. بەڵێ حەزم لە چالاکی نییە و نازانم چۆن دەست پێ بکەم. تا ئێستا منداڵەکە ئامادە نەکراوە چالاکیەکە دیار نییە ئەوجا تەرکیزیشی نییە ئەو منداڵە ئایا چالاکیەکە چییە علاقەی بە بیر و هۆشەوەیە منداڵەکە دوا لێ ڕانەهێنا بەرامبەر چالاکیەکە. چەند کەس لەسەر هیچ بەرنامەیەکت نییە شتێکت نییە چۆن بزانی ئەو حەز دەکا یا حەز ناکات چالاکیەکەش ئامادە نییە خۆشت بۆ ئامادە نەکردووە پەیوەندی بە بیر و هۆشەوە. بەشەکانە چونکە ئەم باس لەواکە کە پلانێکی نییە نازانێت لە کوێوە دەست پێ بکە چالاکیەکە دیارە ئەم لە ناو چالاکیەکەیە بەڵام حەزی لێ نییە بەشداری ناکا و ناشزانێت چۆن دەست پێ بکا بە بەشداری کردن لەبەرئەوەی پلانی نییە لەبەرئەوە ئەگەر ئەوە بێت ئەبێ پلانی بۆ دانی فرمان و ئەرکی بەشەکان. هۆی نەکردنی ئەو چالاکە چییە؟ چالاکیەکە ناکات هۆی چییە؟ شتێکی چاک هەیە وەکو باش ئەم جەماعەتە چی؟ پێشتر ئەبێ پێش ئەوەی بیبەی خۆت بەرنامەکەی بۆ دابنێی. ئەڵێ حەزم لە چالاکی نییە. حەزی لێ نییە. ئەو نازانم بێنی مامۆستا گیان پلانی بۆ دانێ شوێنەکەی بۆ خۆش بکەم شوێنەکەی بۆ. ئەڵێ نازانم چۆن دەست پێ بکەم. یانی مناڵەکە. ئا مناڵەکەیە من قسەی مناڵەکەیە قسەی من نییە مان. مناڵەکە وا دەکات. چالاکیە بکات بۆیە ئەبێ کەسێک پلانێکی بۆ دانێت تاوەکو چالاکیەکە بکات. چەند کەس لەو گروپە کە هەمووتان چوونەتە ئەو پەنایەوە چەند کەس لەگەڵ ڕێی ئەو خوشکەیە هەمووتان. ئەگەر باسی ئەڵێ حەزم لە چالاکی نییە و ناشزانم چۆن دەست نازانم چۆن دەست پێ بکەم. ئەگەر پلانەکە بۆ ئەو شێوێزێکی دووبارەیە هەوڵی پلانەکە بگۆڕی شێوازێکی فەرمانی جیاوازتری پێ بکە و حەزی لێبێت بۆ شێوازە توانێت چالاکیەکان بەڕێوە کە جیاوازتر بێت. سوپاس سوپاس بۆ هەر هەمووتان دەبێت پێش قسە بکات تۆ بەدەم چی هەمووی ڕاستە قسەی خوشکەش ڕاستە بۆ چونکە ئەڵێ حەزم لە چالاکی نییە لای مناڵەکە لەوانەیە لە گروپەکە کەسێکی دیار بێت مناڵە شتێک دیار بێت کە حەزی لێ نەکات یعنی کەواتە لێرە چییە سۆز و هەستەکە و بیر و هۆشەکەیە فعلا ئافەرم ئەوەش دەورە بینێ ئەوەی ئێوەش دەورە بینێ شتێکی جوان بوو ئەمەی بەڵام بزان چی بەس ڕئیسیەکەیان ئەوەی کە ئێوە وەستا خوشکەکەم باران لە چاوی دێ. هیچ علاقەم نییە. خوشکەکەم باران لە چاوی دێ. خوشکەکەم باران لە چاوی چییە؟ باشە. ئەی کێکە؟ دکتۆر. ئەی تۆ چیان قسە ڕسمە پێکەوە بەستنەکەیە. هەر هەمان شت ناتوانێت تعبیری جیاکاری بکات لە بینی فرمێسکەکەیا بێ یان پێکەنینەکەیا بێت. ناتوانێت شتێکەمی پێ دەربڕێت. ئەزانی چی؟ ڕاستە ڕاستە بەڵام کامیان زیاتر ڕاستە مەسەلەی کە من وتم ئەوان فرمێسک نازانن چی تەعبیری باسی ئەوەت کرد کە چۆن باران ئەزانێت چی دڵۆپە ئاو ئەزانێت زانی نییە بۆی کە چۆن لەگەڵ خوشکەکە یاری کات چۆن دەست پێ بکات. چی بکات. ئەگەر چەندین جاریش یاری لەگەڵ کردێ؟ هەر عەینە شتە. پلانی نییە ئەزای چی ئەمە پرسیارە کە بۆی بجوڵێ بۆ سێشتا لەبەر ئەوە ئەم مناڵی کە ئەڵێم پلانی نییە بۆی کە چۆن لەگەڵ خوشکە یاری کات پلانی نییە چ جۆرە یاریەک بکەن پلانی نییە لە کوێ بیکەن نا نا علاقەی بە تیۆری شۆکەم هەیە زۆر کەم. چونکە دەڵێ ئەو دائیمەن ئەمر دەکات. چاوە لێ لە کاتی چالاکیدا گۆڕانکاری بکرێت لە چالاکیە ئەو ئەگەر ئەگەر هەمان چالاکی بۆی بەریتە شوێنێکی تر شوێنەکە کە بۆ گۆڕی ناتوانێت بیکات ئەبێ پێشوەخت پلانێکی هەبێت کەواتە عیلاقەی بەم بەش بەستنەوە هەیە و بە ڕەئی من بە پلاندانانەکەشەوە هەیە. یانی بە ڕەئی تۆ هەردوو لایەن ئەی بۆ نەچوویتە لای ئەوان؟ نا ئاخر حەزت نەکرد؟ نا نا وەڵا قەزیە حەز نییە عیلاقەی زیاتر بەمەوەیە. باشە ئەی تۆ؟ ئەو چالاکیەی کە بۆ ئەو مناڵە دانراوە گەر بێت و بەسیترین گۆڕانکاری تیا بکرێت تووشی شڵەژان دەبێت. لەبەرئەوەی مناڵەکە گەر پێشتر ئەو چالاکیەی کردبێت کە جارێکی تر دێت و وا هەست دەکا هەر ئەو چالاکیە بکرێتەوە گۆڕانکارییەک دروست دەبێت شێوانێک دروست دەبێت لە بەینی ئەو ڕێکخستنەی کە خۆی کردوویەتی لەبەرئەوە حەز بە گۆڕانکاری ناکا و ئەیە وەک خۆی دەبێت. ئەم لەسەر یەک ڕوونکردنەوە هاتووە، ئەگەر بۆی بگۆڕێت قورسە و ئاڵۆزە لای بەرزترە لەسەر. یەک تۆز بەنگت بەرزتر بۆ ئەوانیش گوێ گوێ خوا زەحمەت نەبێ گوێ لەو خوشکە بگرن. لەسەر یەک ڕۆتین ڕاهاتووە کە گۆڕانکاری بکرێت بۆ ئەو ئاڵۆز دەبێ و شتەکان لای قورس دەبێت. تۆ چی؟ منیش بە هەمان شێوە قورسە بۆ من لەسەر ئیشێکەوە توانی هێت بۆ سەر ئیشێکی تر. ئەی تۆ ئەڵێ چی؟ ئەم خوشکە خوشکە زەرەکە. منیش هەر لەسەر ئەو قسەی ئەو ناتوانێت گۆڕانکاری. ئەمە وەک نموونەی سێوەکەی کە باسی کرد وتت ئەڵێ پێی ئەڵێ کیلۆیەک سێو بکڕە بەس دوایی ناتوانی بۆی بگۆڕی بڵێی کیلۆ نیوێک.